بەڕاستی ڕێگە ناین هیچ کاتێ وڵاتان هێرش کەنە سەر خاکی کوردستان چونکە خاکمان پیرۆزە خاکمان خۆشەویستە لێرەوە لەدایک بووین پەروەردە بووین ئێمە هاوکاری ئەکەین ئێمە بەڕاستی کیمیابارانیان کردین ئەنفالیان کردین تۆپبارانیان کردین ئێستاش ئێمە حەزەکەین گوندەکانمان ئاوەدان بێ نەک باخ و ڕەزەکانمان بە تۆپباران لەناو بچێ و خەڵکەکانمان دەربەدەر و ئاوارە بێت هەتاکو کەی ئیتر بەسە ئێمە وەک هونەرمەند بەڕاستی هەڵوێستمان هەیە و دژی ئەو داگیرکەر و هێرشکەنەی تورکیاین کە هێرش ئەکاتە سەر خاک و گوندەکانمان و وێرانی ئەکات. من داوا لە هەموو هونەرمەندێکم داما لە هەموو خەڵکی گەلی کوردستانەکەم کە هەڵوێستێکی جوانیان هەبێ پشتگیری یەکتری بکەن دژی داگیرکەران. من وەکو هونەرمەندێک هەمیشە دژی داگیرکاری خاک و نیشتیمان ئەبێ هەموومان دیفاع لە خاک و وڵاتی خۆمان بکەین ئیدانەی ئەم کارە ئەکەین بەڕاستی کارێکی زۆر قێزەونە کە ئێمە وڵاتێکی جوانمانەیە کە ناهێڵن لە خاک و نیشتیمانەکەی خۆمانە بە ئارامی بژین بەو هیوایم کەوا بتوانین هەموو بەیەکەوە خاک و نیشتیمانی خۆمان بپارێزین. ئێمە وەکو هونەرمەندان داواکەین لە ڕێکخراوەکان دژ بەم کارە نامرۆڤانە و بتوانن هەڵوێستیان هەبێت سەبارەت بەم کارە قێزەونەی کەوا وڵاتی تورکیا ئیکا بۆ سەر خاکی نیشتیمانی کوردستان. تورکیا بە بیانوی پەکەکەوە ئەیەوێ کوردستان داگیر بکات. بەڕاستی ئەوە تەماعی لە کوردستان بە عام هەیە لە کەرکوک و لە موسڵ و ئەوێ ئەوانە بخاتەوە ژێر ڕکێفی خۆی بۆ ئیستا هاتوتە کوردستانەوانێ و بە هەموو چەکێ لە پەکەکە وەڵا هەیە بە عام بە عام هەموو کورد نەک هونەرمەندان بە عام هەموو کورد هەڵوێستیان هەبێ بکەونە مزاهرەوانێ و خۆپیشاندان دژی ئەم سوپای تورکیایە. ئەبوو ئێمە ئەم هێرشەی تورکیا ئیدانە بکەین جا چ بە هونەر بێ چ بە هاتنە سەر یعنی سەر شەقام بێ چ بە فیلم بێ چ بە شانۆ بێ یعنی هیچ هیچ قسەیەک نەکراوە لەسەر ئەم کارەی کە تورک خەریکە ئەم داگیرکاری تورک کە خەریکە یەواش یەواش فراوانی ئەکات من وەکو خۆم ئەگەر بە تەنها هاتنێکی ئێرەش بێ ئەمەوێت ناڕەزایی خۆم دەربڕم ئەمەوێت ئیدانەی بکەم ئەمەوێت دژایەتی بکەم و هیوادارم هونەرمەندان هەڵوێستیان هەبێ چونکە ئەمەی کە ئەکرێ خەریکە بە تەواوەتی وڵاتەکەمان داگیر ئەکەن یانی بەشێک و شوێنێک نییە ئەوە تا ئێستا حالیەن ئەڵێن گوایە کیمیا بارانی گەریلاکان کراوە ینی پێویستە ئەم شتە ڕابگیرێ بیانی پێویستە ئیتر هەستن خەڵک ئەگەر هەمووی هەڵناستێ هەڵنەستێ ئەی باش ئەگەر خۆمان هەڵنەستین و قسە نەکەین کێ بێت قسە بکا لەسەر مافەکانی گەلی کورد؟